هەژار سڵاو دەبێت. دو زانیاری لای تۆ چییە سەبارەت بە پرۆسەی دەنگدانی تایبەت؟ لە بینەرانی کەناڵکێنن لەبانیەوە لە کاتژمێر هەشت بەیانیەوەکو شار و شارۆچکای تری هەرێمی کوردستان پرۆسەی دەنگدان لە شاری هەولێریش بەردەوامی هەیە بە تایبەت لە وێستگەی کە وێستگەی بەلو بنکەی کە من تێیدا بنکەی ئەحمەدی خانی تا ئێستا کە ئێمە قسە دەکەین ئەمە کاتژمێر چوار و سی خولەك نزیک دەبێتەوە لە بنکەیدا ١٨٠ تێپەڕاندووە چونکە لە بنکەیدا ١٦٣٣ کەس مافی دەنگدانی تایبەت هەیە بەجۆرەی دوایین داتا و ئاماری ڕێژەی ئەو بنکەیە کە لەلایەن بەڕێوەبەری بنکەکەیەوە بە ئێمە دراوە نزیکەی ١٦٠٠ کەس دەنگی داوە ئەمە دەنگدانی تایبەتن پرۆسەکە بەردەوامی هەیە لەگەڵ ئەوەی نزیک دەبینەوە بۆ کاتژمێرەکانی کۆتایی بەڵام ئەوەی دەبینین ناوەناوە پۆلپۆل لە دەنگدرانی تایبەت ڕوو لە بنکەکە دەکەن دەنگ دەدەن و ئەم دەمێ ئاماژەوە بۆ بکەم کە بە بڕیاری کۆمیسیۆن ئەم دەنگزارە دەنگدانی تایبەت جیاوازیشی هەبوو لەگەڵ با پرۆسەکانی دیکە چونکە بەڕۆچوو پرۆسەی دەنگدانی تایبەت لە نەخۆشخانەکان ئەمزارە بڕێوە ناچێ ئەوە مافی دەنگدارێنە لەگەڵ گرتوخانەکان بەڵێ سوپاس هەژار ئەنوەر لە شاری هەولێر.